اگر بی تو ئیشی عبا بەراورد کە بە چەند ساڵ پێش ئێستا بڕی نووتبینی عبا زۆ زۆر قورستر بوو، هەموو کەس نەیتوان بیکا، چونکە خەڵک بە زۆری عبای سەر سەری ئەکرد. بەڵام ئێستا مۆدیلەکان گۆڕاو بوو بە عبای سەرشان، خەڵکێکی زۆر زۆر عبای سەرشانەکە، ئەمەش بڕین و درووینی ئاسانترە و خەڵک زیاتر ئەتوانێ بیکە.